ئێمە وەکو لە قسەی هەولێخرای خوشکان ئیسلامی کوردستان لە دێژەی کارەساڵەتچیەکانمان هەستێن بە سازدانی پانێڵێک لە 16 ڕۆژ بەرەنگار بوونەوەی توندوتیژی دژی ئافرەتان بە ئامادەبوونی دکتۆر شێزاد عەبدولوەهاب و دکتۆر ڕۆناک تاهیر حەلی و دکتۆر سادق عەمە غەریب. ئامانجمان لەو پانێڵە ئەوە بوو بۆی بە خەڵکی ڕابگەێنین ئایا خراپ بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیەکان و ئەوەی سربیاتی یعنی میدیاکان و ڕاگەیاندنەکان و وەکو مامۆستای ئاینی کە مامۆستا شێرزادیشمان بان کردووە بۆ ئەوەی ئایا چارەسەری لای ئاینی پیرۆزی ئیسلام چییە بۆی کە خەڵک لەو یعنی کارە نا ئەوەی تەندروستی ئێستاتیدایە لە ڕووی میدیا و بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنەکان ئایا خەڵک چی بکە؟